سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست. و بەرەو کۆتایی ساڵە ڕۆین، ئێستا چەند ڕۆژێکمان ماوە، وابزانم سێ ڕۆژ یاخود چەند ڕۆژێکمان ماوە کاک ئەحمەد؟ وابزانم دوو ڕۆژ تا سێ ڕۆژ. دوو ڕۆژ تا سێ ڕۆژ، زۆر چاکە. سێ ڕۆژمان ماوە بۆی کە پێ بنینە ساڵی تازەوە، کە هیوادارین لە ساڵی تازەیە بتوانین ئێمە بەرنامەی باشتر و جوانتر بە ئێوەی بینەری خۆشەویست پێشکەش کەین. بێگومان لە هەر ساڵێکا کە چەند بەرنامەیەک پێشکەش ئەکرێت، ئەو بەرنامانە لە ناو تەلەڤزیۆنا یاخود هەر هەواڵێک یاخود هەر بابەتێک دێنە ناو ئەرشیفەوە. ئەرشیفیش هەڵدەستێ بە خەزنکردن و یاخود save کردنی کۆی سەرجەم بەرنامەکانی تەلەڤزیۆن. ئێمە لەم بەرنامەیە هەندێک لە بەرنامەکانی ئەمساڵتان پیشانەین کە بۆ یادەوەری خۆمان و سەیری بەرنامەکان ئەکەینەوە. بێگومان لە ئەرشیفی تەلەڤزیۆنی NRT ئەو بەرنامانە پارێزراون. بەرنامەکانی تەلەڤزیۆنی NRT بە پێی database خەزنێکەین و دواتر record دەکرێت لەسەر بەرنامەی Final Cut و ئەخرێتە سەر کاسێتەکان و هەڵەگیرێ. ئێستا ئێمە ئەمڕۆ چەند بەرنامەیەکمان پێویستە، بەرنامەکانی مینی ڕێپۆرتاژ. پێمان خۆشە زۆربەی زۆری بەرنامەکانی تیا بینی شار و شارۆچکەکانی کە سەردانمان کردوون. زۆر جار گلەیمان لێ کردن ئەڵێن هەر لە سلیمانیا گرتووتانە. پێمان خۆشە هەنێ لە بەرنامەکانی مینی ڕێپۆرتاژ بۆمان بنێرنە سەرەوە و ئێمەش تۆماری کەینەوە و بۆ یادەوەری خەڵک و بۆی کە بەرنامەکانمان ببینەوە. بەڵێ بێگومان ئەوەنەی من ئاگادار بم جەناب و هەنێک لە شار و شارۆچکەکان گەڕاوی، بەڵام هیوادارم ئەمساڵ بتوانی هەموو شار و شارۆچکەکانی کوردستانی عێراق بگەڕێی و ئەگەر بکرێ بتوانی بچیە دەرەوەش. ئێمە چاوەڕێی کاک ئەحمە و هاوکارەکانی ئەکەین کە لێرە بەرنامەکانمان بۆ ئامادەکەن، ئێوەش بفەرموون لەگەڵ بینینی چەند بەرنامەیەک لە ساڵی 2013 کە تۆمارمان کردووە و لەگەڵ ئێوەی خۆشەویستا ئێوەش خۆتان ببیننەوە لەگەڵمانا بن. ئایا کاتێک کە تۆ هاوسەرگیری لەگەڵ کچێکا ئەکەی تۆ بۆ ئامادەیی ئەوەو تیا نییە کە ژنەکە لە خۆو گەورەتر بێت چەند ساڵێک؟ هەر کاتێک تەمەنێکی زۆرم هەبوو ئەتوانم ئەگەر کچەکە بۆ پێنج ساڵێک چوار ساڵێکیش لە خۆم گەورەتر بێ زۆر ئاسایە بەلام ئەگەر زەواجی لەگەڵا بکەم بەڵام ئەگەر تەمەنیشم مناڵ بوو ئامادە نیم کەسێک بخوازم کەسێ بکەم بە هاوسەرم لە خۆم گەورەتر بێت. خۆی فەرق ناکا بەڵێ ژن و مێرد ئەگەر ڕێک بن بە یەکەوە هیچ فەرق ناکا تەمەن لە نێوانیانە هیچ هینێکی نییە بۆیان ئەگەر باش بن بە یەکەوە بە ڕێک و پێک بن بە یەکەوە. ئێستا ئێمە پێچەوانە ئەڕۆینەوە بۆ سەرەوە بەرنامەیەک ئامادە کەین لە شاری هەولێرین لەسەر ئایا ڕەزیلی بە چ مانایەک یەت؟ نەوەڵا ڕەزیلی ئەوەنە شتێ زەرور نیە تۆ ماڵێکی تێک بدەی بۆ ڕەزیلی. چۆن نەبێ نابێ دەبێ بە شەر سەر زروفی خۆی کا سەر زروفی پیاوەکەی کاتن. ڕەزیلیش دەوری هەیە. لە ڕاستیەکەیا ئەبێ ئەوە نەبێتە هۆکارێک. ژن کوا ڕەزیلە وەڵا ژن ئەگەر بۆی بگرێ ڕۆژی گونیە پارەی بۆ بێنی ناڵێ نا. هەموو ژنێ وا نیە. ئەی کە پیاو ڕەزیل بوو ژنیش؟ ناتوانم لەگەڵی بژیم حەزم لە کەسێ نیە ڕەزیل بێ. ڕای ئەو کەسانە وەرەگرین، چیرۆکی ئەو کەسانە گوێیان لێ ئەگرین کە تەمەنێکیان بردۆتە سەر. لەگەڵمانا بن. چیرۆک چی ئێمە فەقیر بووین و ژیان نەبووە زوو ئێمە بێ ئیش بووین خەڵک بێ ئیش بوو بەس ئێستا من کوڕم هەیە ئێستا ئاواکە گیرفانی دۆلار هێنێتە دەرێ تێگەشتی. ئێرە نەخۆشخانەی هیوایە، وەک ئەبینن ئەو هەموو نەخۆشە، ئایا ئەمە هۆکاری چییە؟ هۆکاری ئەوەیە کە خەڵکەکە بێتاقەت و خەفەت ئەخوات بۆیە تووشی شێرپەنجە بێت، یاخود هۆکاری ئەوەیە کە بازرگانەکان و خۆشمان بیر لەوە ناکەینەوە چۆن ژینگەی ئەم وڵاتە پارێزین؟ ئەوانەی کە بەبەردەم کامێرەکەشمانا ئەڕۆن و ئەوانەی کە لەبەردەم منیشا ڕۆشتن ئێستا ئەوانەش تووشی ئەو نەخۆشیە بوون. مەستان مەستان گیان لە پۆلی چەنی؟ یەک. نەخۆشیت؟ هیوادارین زوو چاک بیتەوە. تۆ حەزەکەی خەڵک ژت فڕێ نایەتە سەر ئەرزەکە بۆی مناڵی وەکو تۆ نەخۆش نەکەوێت یان خواردنی پیس نەیەتە ئەم وڵاتەوە بۆی ئەوانی تریش نەخۆش نەکەون؟ حەز ناکەم. حەزەکەم کەس نەخۆش نەکەوێ. حەوت ساڵە بەڵێ. هۆکەی چی بوو نەزانرا؟ وەڵاهی هەر لە لەرز و تاوە ئەگینا ویراسی نێنە وەڵا. هەستەکەی ئەمە زیاتر ژینگەی ئەم وڵاتەی ئێمە پیس بووە ئەوەتا کە من چاوپێکەوتن لەگەڵ تۆ ئەکەم یەک بورجی با بڵێین تەلەفۆنات ئالیا دانراوە. بەڵێ بەڵێ خۆی دکتۆر ئەڵێ هی ژینگەیە. ئین ئەڵێن ژینگەیە. بەڵێ بەڵێ ئەڵێ لە سا پێنجی بڵاو بۆتەوە بۆ مناڵ لە یەک ساڵیشەوە ئەیگرێ بە حەوت ساڵ. زۆر جار ئێمە کەسێک، هاوڕێیەکمان، دۆستێکمان، خزمێکمان ئەبینین. لە جیاتی ئەوی کە زۆر جار ئەگەر دڵی ناخۆش بوو، ئێمە ئەم پرسیارانەی لێ ئەکەین، پێی ئەڵێین، ئەرێ بۆچی وا زەعیف بوویت؟ بۆچی وا بێتاقەتیت؟ یان بۆچی ئەوەنە قەڵەو بوویت؟ یاخود پێی ئەڵێین بۆچی وا ڕەنە زەرد بووە؟ وا لەم داماوە ئەکەین کە بچێتە لای دکتۆر. ئیتر دکتۆریش پێی ئەڵێ، بەڵێ تۆ نەخۆشیت یاخود ئەوەتا گرفتێک لە تۆیا هەیە، ئەم داماوە ڕەنگی زەرد دەبێت، کاتێک کە ئەچێتە بەردەم ئایەنەکەش ڕەنگی زەردتر ئەبێت، ئیتر ئەو نەگبەتە ئەو ڕۆژە بە ڕەنگ زەردی ئەیباتە سەر. با بزانین ئێمە بۆچی ناتوانین لە جێی ئەوەی کە کەسێک دڵخۆش کەین، بەڵام ئێمە زۆر جار دڵناخۆشی ئەکەین، خەمباری ئەکەین، ڕەنگ زەردی ئەکەین، لەگەڵمانا بن. زیاتر بەوە خەفەت ئەخۆم کە ئەڵێن قەڵەو بووی. وتیانە بوا ڕەنگە زەرد بۆ بی. بوا قژ زەردە ڕەنگە زەردە ئەمەی کە. وەڵا نازانم یەکسەر ئەچم بۆ دکتۆر من. بەڕێی من شتێکی باش نییە چونکە حاڵەتی نەفسی تاسیر لە بەرامبەرەکە دەکات. خەڵکی ئێستا حەقی هەموو شتێکی هەیە لە هەموو شتێک ئەپرسێت. وتی ئا لەو کاتەمدا تووشی برادەرێکم وتی ئەوە بۆ ڕەنگت تێک چووە؟ پێت ئەڵێن بۆ زەعیف بووی یا بۆ قەڵەو بووی؟ بە تۆڵێ زەعیف بووی بە منەڵێ قەڵەو بووی تۆڵێ دەم و چاو وایە. بڵێن پیر بووی بێگومان بێتاقەتم پێی. سا من سەرم سپی بووە هەموو کەسێ ئەڵێ بوا سەرت سپی بووە. جانە ڕەنگت زەردە چاو بۆ زەرد بووە؟ وەڵای ڕۆژەکان تر لە مێوانیەک بووم گوتیان ڕەنگت زەرد بووە زەعیف بووی. بەڵام زۆر جارێ تۆ واش نیت بەڵام کە وا پێی ئەڵێن گومانێ لە خۆتا دروست ئەکەیت من بۆچی وام. کورە هەیە بێ ئیشە لە خۆلو لە هەوای ئەرە وە چیە لە بەرتە ئەوە بۆ وا بێ تاقەتیت و ئەوە بۆ وا سەرێ وا چاک کردووە و هیچ شیش نیە بێ ئیشە نازانێ چی بکا. سڵاوتان لێبێت ئێمە لە چەمچەماڵین لەسەر قەڵا بێنازەکەی چەمچەماڵین. وەڵایی چەمچەماڵ مێژۆکەی ئەگەڕێتەوە بۆ زۆر کۆن پێش ساگە بۆ نموونە خاوەن قەڵای سپی حەسارین شارستانێتی چەرموومان هەیە خزمەتگوزاری هەیە بەڵام بە ڕێژەیەکی زۆر زۆر کەم هەیە. بە شکلی عام نەوەڵا زۆر پەراوێز خراوە. بەداخەوە ئێستا هەندێک لە فەرمانگەکان سەر بە پارێزگای سلێمانی یەکی سەر بە پارێز ئیدارەی گەرمیان یەکی ڕاستەوخۆ سەر بە وەزارەتەکانن لە هەولێر ئەمە کێشەیەکی گەورەی ئەم شارەیە. ئیستا پارکمان هەیە بەس پارک تێکەڵە عایلە ئەچێ بۆیێ کە گەنج ئەچێ بۆیێ ناچار عایلەکە دەرچێ یانی شوینێ جیاواز نییە بۆ بۆ گەنج و بۆ عایلەدار. پارکێک کراوە لە شۆڕش نازانم لە بەس جومعە و پێنجشەممەکان ئەکرێتەوە. گەنجان پێویستی بە خزمەتگوزارییە، پێویستی بە شوێنی حەوانەوەیە، پێویستی بە شوێنێکە یانی سە بۆ نمونە من کاتی بەتاڵی خۆم لە کوێ بەسەر بەرم؟ ئەمە شوێنە ئێمەش ئەمە شوێنە خۆمان خۆشەکەمان ناو ئەم دار و دار بڕین و چایخانە و دانیشتن و سیاحی هەموو شوێنەکەمان ئەمەنە شوێنەکانی. من ئەڵێم زۆر بەداخەوە ئێمە نەک ئەم شارە، وڵاتەکەمان هەمووی پەراوێز خراوە. پێنجوێن بەبێ تۆ نزیکە مەرگم لوبنان شکێن بووی داخی بە جەرگم. بەڵێ من و ئاڤاری وێنەگر و پێشەوای هاوکارمان گەشتنە شاری پێنجوێن. پێنجوێن ئەوەی کە بە بیری من تەبعەن پێنجوێن بیری ئێمە نیە پێنجوێن کۆن بووە پێنجوێن کۆمەڵە شتی لەسەرە یەکێ لە نووسەرەکان ئەڵێ پێنجوێن لە پێنجوێنەوە هاتووە ئەو پێنجوێنەش ئەوە یەکیان لە گردی حاجی شێخە کە دیارە ئەم کێوی ئەحمە هاجەرە کە دیارە بەڵێ ئەو قەڵاکەیە ئەم کێوەی ئەحمە حەمە قاسێیە ئەمەی پشتمانە و قوڕە ڕەشە. سڵاوتان لێبێت ئێمە لە عەربەتین. ناوبانگی بووە بە خراپی دووپشکی. ئەو دووپشکە تەبعەن مەعنا وایە ئەوسا خۆڵی زۆر بوو، خۆڵە وەک خۆڵە بەتانی وا بوو، ئەویش تالب بەوەیش بوو. دووپشکە ڕەشە، دووپشکە زەردەیشی بوو، بەخوا لەو ڕەشار خراپتر بوو. وەڵایی من بە تەنانەت بە برایەکی خۆمیەوە دا. سەر قەڵاکە پڕە بێ لە هەزارپێ و دووپشک. دوانم دیوە یەکێکیان بە بووکەکەی خۆمی وا تازەی ژێ ناومان. وەڵای دووپشک و هەزارپێ و. هەزارپێش ئەبینی؟ ئەرە وەڵا. دایەتی بە زەلام. دووپشکەکە ڕای کردبوو. دووپشکی عەرەب بەڵێ بینیمە کوشتومە لە قەبرستانەکە. ئەم بەرنامەیە. ئەم بەرنامەیە هی مانگی سێ 27 ی سێ. ناوی چیە بەرنامەکە تخوا سەیرێکی بکەین. نرخی دەرمان. نرخی دەرمان. بەڵێ. ئانی کێشەی دەرمان و لەگەڵ هاوڵاتیان وانەیە بیرمە کە چ بەرنامەیەکە. بەڵێ ئەمە یەکێکە لە کارمەندەکانی بەشی ئەرشیف کە لێرە ئەو بەرنامەی پیشانای لەسەر نرخی دەرمان ئێمە لە کۆی بەرنامەکانمانە حەزمان کردووە. ڕای ئێوە سەبارەت بە کێشەکانتان بە خەمەکانتان دەربڕن لە بەرنامەکەی ئێمەیە کە ڕۆژانە ئێمە لە ناو بازاڕ یەکتریە بینین. بەڵام بۆچی لە ناو بازاڕ؟ ڕەنگە ئەمە پرسیارێک بێ لە لای ئێوە ئایا ئەم بەرنامەیە بۆ لە ناو بازاڕ؟ ئەم بەرنامەیە هۆکاری ئەوەیە کە لە ناو بازاڕ هەموومان پێکەوە لێین. بۆ نموونە کەسێکی سادەی لێیە، بۆ نموونە مامۆستایەکی لێیە، بۆ نموونە فەرمانبەرێکی لێیە، هەژارێکی لێیە، دەوڵەمەنێکی لێیە، ئێمە هەموو ڕاکان لەوێ کۆئەکەینەوە بەبێ جیاوازی، بەبێ ئەوی کە بیانناسین. ئێمە کەس ناناسین بۆی کە چاوپێکەوتنی لەگەڵا بکەین و پێی بڵێین بەم شێوەیە قسەمان بۆ بکە کە ئێمە بە دڵمانە. نا، ئێمە مایکەکەی بۆ ڕائەگرین بەڕێزەوە، ئەو چۆن قسە ئەکا لەسەر هەر بابەتێک سەربەستە، ئازادە، بۆی کە ئێمە بتوانین بوێری و هاوسەنگی و ڕاستگۆیی خۆمان بپارێزین. لە پاش ناوبڕێکەوە گەڕێینەوە بۆ لاتان، دوور مەکەونەوە لەگەڵمانا بن.